بەهارە بولبول بولبول بەهارە سەرەتای ناڵەی ئەزیزەکەم سەودایی زارە دەشت و کێو هەمووی بە گوڵ خەمڵیوە بەرگی بوکێنی تازەی پۆشیوە. هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کورسات نیوز و بەرنامەی چارە. لە سێم ئەڵقەی زنجیرەکەتان تایبەت بە هۆکارەکانی مردن لەگەڵتان بەردەوامین. وەک لە ئەڵقەکانی پێشوو بۆمان باس کردن نزیکەی 57 ملیۆن کەس لە جیهانا ئەم بەهارەیان نەبینی لەبەرەوەی مردوون. لەو 57 نزیکەی 15 بۆ 17 ملیۆنیان بەهۆی جەڵتەی دڵ و جەڵتەی دەماخەوە مردوون کە دوو ئەڵقەی ڕابردووی بەرنامەی چارە بوون و زیاتر لە سێ ملیۆن و نیویان بەهۆی نەخۆشییەکەوە مردوون کە خەڵک لێرە نایانناسێ و یەکێکە لەو نەخۆشیانەی کە زیاتر لە 50 ملیۆنی تر لە جیهانا بەدەستیەوە ئێستا ئەناڵێنن زیندوون و بەدەست نەخۆشیەکەوە زەلیلن ئەویش بریتیە لە نەخۆشیە درێژخایەنەکانی سی و گیرانی بۆریەکانی هەناسە کام ئەڵقەی بەرنامەی چارەیە و بۆ یەکەمجارە لە میدیای کوردییەوە باس لەم نەخۆشیە بکرێت و چاوی بینەر و بیسەری کورد بەم نەخۆشیە بکرێتەوە. ئەم بەهارە بۆ هەموومان وەرزی گەشت و گوزار و سەیرانە و بۆ بەشێکیشمان وەرزی گەشانەوەی نێرگەلە و کێشانی جگەرە و نێرگەلەی ئەلیکترۆنی و جگەرەی ئەلیکترۆنی و ڤەیپە لە دەرەوەی ماڵەکانە کە هۆکاری سەرەکی ئەم نەخۆشیانەیە کە زیاتر لە 50 ملیۆن کەسی زەلیل کردووە لە ماڵەوە. ئەم نەخۆشیە تا ڕادەیەک تراژیدیە کە لە هەندێک بەشی بەرنامەکەیا من بۆ خۆم وەک ئامادەکار و پێشکەشکاری چارە موچڕکەم پێ هات. بۆ دەستپێکی بەرنامەکە بزانن نەخۆشە درێژخایەنەکانی سی و گیرانی بۆریەکانی هەناسە چیە و چۆن دەکرێ بە تایبەتی جگەرەی ئەلیکترۆنی کە ئەوترە لاوانی تر سەلامەتترە کاریگەری هەبێت. وەک هەمیشە بینەرمان بێت. نەخۆشیە درێژخایەنەکانی هەناسە بە تێپەڕبوونی کات و تەمەن خراپتر دەبێت لە دەرئەنجامی تەسکبوونەوە و دروستبوونی لیک و لینجی و کەمبوونەوەی هاتوچۆکردنی ئۆکسجین لە نێو ڕێڕەوەکانی هەناسەداندا. نەخۆشیەکانی هەناسەش خۆی لە چەند جۆرێکدا دەبینێتەوە کە باوترینیان گەورەبوونی سیەکان و ئیلتیهابکردنی مولولەکانی وەرگری ئۆکسجین لە نێو سیەکاندایە. هۆکاری سەرەکی توشبوون بە نەخۆشیەکانی سی جگەرەیە، هەروەها بە پلەی دووەمیش پیسبوونی ژینگەیە لە ڕێگەی کارگەکانەوە یاخود کارکردن لە شوێنێکدا کە تۆز و پێکهاتەی وردی زۆر تیادا بێت لە هەمان کاتیشدا زۆر کات بوونی بڕگەیەک لە DNA لە شریتی DNA دا کە بە ئەلفا یەک ناسراوە هۆکارەکانی توشبوون بە نەخۆشیەکە زیاتر دەکا. توشبوون بە نەخۆشیەکانی کۆکە و ئەنفلۆنزا واتە هەڵامەت نابنە هۆکاری توشبوون بە نەخۆشی درێژخایەنەکان بەڵکو ڕەوشی تەندروستی ئەو کەسانە کە نەخۆشی درێژخایەنەکانیان لەگەڵدایە خراپتر دەکات. لە نیشانە باوەکانی توشبوون بە نەخۆشیە درێژخایەنەکانی هەناسە بریتییە لە کوربوونەوەی هەناسەدان و هەناسە وەرگرتن لەگەڵ ئەوەشدا دروستبوونی دەنگێکی خیسە لە کاتی هەناسەدان و بچووکبوونەوە و چوونەوەیەکی سییەکانە بە تایبەتی لە کاتی وەرزشکردندا بەڵام یەکێک لە ناخۆشترین دەرەنجامەکانی دروستبوونی کۆکەی وشک و دروستبوونی دەنگێکی نامۆیە لە کاتی کۆکەدا توشبووان بە نەخۆشیە درێژخایەنەکانی هەناسە پێویستیان بە وزەیەکی زیاتر هەیە بۆ ئەنجامدانی هەناسەدان لەبەر ئەم هۆکارە نەخۆشەکان ناتوانن وەرزش و کار و چالاکی ئاسایەکانی ڕۆژانە بەڕێ بکەن لەبەرئەوە زووتر هیلاک دەبن لە کاتی سەرکەوتن بەسەر پلیکانەکاندا بەڵام لە دەرەنجامی ئەوەدا ماسولکەی سیەکان تووشی لاوازبوون دەبن و کێشی نەخۆشەکەش کەم دەکاتەوە کەسێکی ئاسایی کاتێک هەناسە وەردەگرێ کاتێک دەیگوازێتەوە بۆ نێو سیەکان هێشەوەکانی دەگوازرێتەوە بۆ نێو سیەکان بەهۆیەوە هەناسە وەرگتن تووشی هەڵاوسان و پوکانەوە دەبن و ئۆکسیجنەکان لە ڕێگەی مولولەکانی خوێنەوە تێکەڵ بە خوێنی پاک دەکرێ و تاوەکو لە ڕێگەی خوێنبەرەکانی دڵەوە بنێرێتە ئۆرگان و ئەندامە جیاوازەکانی لەش بەڵام بۆ توشبووان بە نەخۆشیە درێژخایەنەکان ڕێڕەوەکانی هەناسە بچووک دەبنەوە و بڕی هاتوچۆکردنی ئۆکسجین بۆ نێو سیەکان کەمتر دەبێتەوە و لە هەمان کاتیشدا هێشووەکانی وەرگری ئۆکسجین تووشی فراوانبوون و گەورەبوون دەبێت، لە دەرەنجامدا ئۆکسجین لە نێوێندا قەتیس دەبێت و ئەو وەرگرانەی کە ئەرکیان گرتن و تێکەڵکردنی ئۆکسجینە لە خوێندا لاواز دەبن. نەخۆشی درێژخایەنەکانی کۆئەندامی هەناسە بە سێیەمین هۆکاری مردن دادەنرێت لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و نزیکەی 13 ملیۆن کەس لە ئەمریکا. بە نەخۆشیە درێژخایەنەکانی هەناسەوە دەناڵن. بە شێوەیەکی گشتی نەخۆشیەکە لە تەمەنەکانی نێوان 30 بۆ 40 ساڵیدا دەردەکەوێ. زۆرترین تووشبووانیش لە ڕەگەزی نێرن، بەڵام لە ڕەگەزی مێنەدا زۆربەی تووشبووان دەمرن. تووشبوون بە نەخۆشیە درێژخایەنەکانی هەناسە تاوەکو بێت زیاتر دەبێت لە دەرەنجامی پیسبوونی ژینگە و جگەرە کێشان، تاوەکو ئێستاش هیچ چارەسەرێکی بنەبڕی نییە بۆ کۆتایی هێنان بە نەخۆشیە درێژخایەنەکانی کۆئەندامی هەناسە. کەواتە پێویست دەکات چی بکەین لە پێناو دیاریکردنی تووشبووان بە نەخۆشیە درێژخایەنەکانی کۆئەندامی هەناسە؟ ئەویش لە ڕێگەی سەردانیکردنی پزیشک و پشکنینی پێشوەخت و سەردانیکردنی پزیشک لە کاتی هەستکردن بە کێشەیەک لە هەناسەداندا، دوورکەوتنەوەش لە جگەرە کێشان، هەروەها خواردنی خۆراکی تەندروست و وەرزشکردن و لە هەمووی گرنگتر بیرکردنەوەیەکی ئەرێنیانە. بە سوپاسەوە بۆ دکتۆر زانیار نوری عوسمان ئاغال کە یەکێکە لە باشترین پزیشکە هەناویەکانی شاری سلێمانی و کوردستانیش کە ئەمڕۆ میوانی چارەیە. جا ئەوەی کە من زۆر گرنگە بۆم بۆتان باس بکەم لەم چاوپێکەوتنەیە مەسلەی نەخۆشە درێژخایەنەکانی گیرانی بۆرەکانی هەناسە و سیەکانەکە وەک لە پێشەشی بەرنمەکە بۆمان باسکردن سێم هۆکاری مردنە لە جیهانە کەچی خەڵک لە وڵاتی ئێمە نایناسێ. ئەوەی کە باس دەکرێت ژمارەکان جیاوازن، داتاکان جیاوازن، قسەکان جیاوازن، بەڵام بۆی کە ئێمە بتوانین لە شێوەیەکی زانستی قسە بکەین لەگەڵ یەکێک لە زانستخوازەکانا بدوێین کە هەم لە بواری زانستیە پاشخانی زانستی باشە و هەم لە بواری کلینیک و پراکتیکە لە بواری کرداری و چارەخوازبینینە نەخۆشبینینە یەکێکە لە پزیشکە زۆر باشەکان. پاش سوپاس دکتۆر زانیار حەزەکەم پرسیاری ئەوە بکەم داتاکانی ڕێکخراوی تەندروستی جیهانی ئەوەی نیشان داوە کە ساڵانە سێ ملیۆن کەس زیاتر بە نەخۆشیەکانی گیرانی بۆریەکانی سی و هەناسەدان ئەمرن بەڵام خەڵک لە کوردستان نازانێت ئەم نەخۆشیە چیە. بەداخەوە بۆ ئەو ژمارانە دکتۆر هەڵگو زۆر ترسناکن یانی ئێستا ئێمە باسی سێیەم هۆکاری مردنی مرۆڤەکەین لە جیهانە لە ئەمریکا ئەڵێ لە 2035 بێ بە دووەم لەوە ئەچێ ئەگەر ئاوا بڕوا تاوان ئەم ژمارانە بۆچی تۆزە لە لای ئێمە نییە یەکێک لەوانە ئەوەیە میدیا تۆزە کەم ئیشی کردووە لەسەری ئەگەر بڵێم ئەمە یەکەم بەرنامەیە ئەوی تۆ کردوتانە لەسەری زۆر زۆر ڕاست دەرەچێت هۆکار زۆرە بۆ ئەمە بەڵام لەوە ئەچی ئەوە بێ ئەم نەخۆشیە زۆر جار لە کەسێکە دەوروبەری تەمەنی 60 سەرو 60 ساڵە ئێمەش ئەوەنە ناژین بۆی کە نەخۆشەکەمان تیا دەرکەوێت. ناژین مع العلم وا نییە ژمارەکان ئەگەر ئێستا بێیتە ناو هەر ئەمڕۆ بێیتە ناو نەخۆشخانە لەم عوتڵەیە بەشێکی زۆری نەخۆشەکان ئەو تەمەن 60 ساڵانەن کە گیرۆدەی ئەم نەخۆشیەن و داخڵ کراونەتەوە جارێکی تر. جا لەبەرئەوەی کە ئەوانە گیرۆدەی نەخۆشیەکەن زۆربەی ئەو ڕاپۆرتە زانستیانە مەسەلەن هەر بۆ بینەران بۆی کە بزانن من بۆ ئامادەکردنی ئەم بەرنامەیە و هەموو ئەڵقەیەکی تر ئەمەندەم بەس یعنی زۆر لەمە زیاتریشم خوێندەوە پوختەی ئەوانەی کە خوێنومەتەوە بەس بۆی کە تێبگەم لەوەی کە نەخۆشیەکانی گیرانی سیەکان و بۆری هەناسەکان چین منم هەمووم خوێنۆتەوە لە زۆربەی زۆریا باس لە پەیوەندی جگەرە کێشانەکەن یان دووکەڵکردن کە جگەرە و نێرگەلە و هەموو جۆرەکانی تری دووکەڵە باس لە پەیوەندی ئەمە ئەکەن لەگەڵ گیرانی بۆرەکانی هەناسەیە یعنی ئەو خەڵکە زۆری کە ئێستا لە نەخۆشخانەکانی ئەوە داخڵ کراوە کە تۆ پزیشکێکی هەناویان بینی هەمویان هەر جگەرە کێشن؟ زۆربەی هەرە زۆری ئەگەر بڵێ نۆ لە دە لە سانەوەیان زۆربیان جگەرە کێشن جا ئەم جگەرە کێشانە هەر لەسەر ئەم نەخۆشیە ساڵی 948 کە زانایان و پزیشکان ڕاپۆرتێکیان بڵاو کردەوە وتیان جگەرە کێشان ئەم نەخۆشیانە کە تەبان لەگەڵیا نەخۆشی شێرپەنجە و جەڵدەی دڵ و ئەوانەش دروستەکا تەسەوریان کرد لە ماوەی چەند مانێکا هەرچی جگەرە خۆرە جگەرەکە فڕێ با باشە بەڵام نەکرا بۆ؟ بۆ نەکرا دوو شت هەبوو یەکەمیان کۆمپانیاکانی با بڵێین جگەرە فرۆشتن توانیان بازاری زۆر بەهێزتر بدۆزنەوە کە ئێمەومانانین با بڵێن ئەو میللەتانی کە زۆر بە ئاسانی ئەتوانی بێیتە ناویانەوە ئێمە و هیندستان و ئەوانە کە شەش ئەوەنی بازاری ئەوروپا و ئەمریکا جگەرەی تیا ئەفرۆشرێ هەروا توانیان مەکینەیەکی ئیعلامی بە قوە دروست کەن ئەو شەریکاتی دەرمانی با بڵێن شەریکاتی جگەرانە میزانی جگەرە فرۆشتنیان چوار ئەوەنی میزانی WHO یە کە بۆ شەڕکردن لەگەڵ جگەرە کێشانە سەرفیەکە. جا هەر بۆی کە بۆ زیادکردنی زانیاری بۆ سەر زانیارەکانی بەڕێز دکتۆر زانیار لە سەرەتایە کە جگەرە دروست کرا لە ڕۆژئاوا وەک نیشانەیەک لە نیشانەکانی دەوڵەمەنی و کەشخەیەتی نیشاندرا. بەڵام لەم 50 ساڵی ڕابردووە زۆر کار لەسەرەوە کراوە کە جگەرە کێشان بکرێت بە نیشانەی هەژاری، بە مانایەکی تر ئەو خەڵکانی کە کەشخەن و کە ڕاقین و کە دەوڵەمەندن و لە چینەکانی سەرەوەی کۆمەڵگان کەمتر جگەرە ئەکێشن. وایە؟ ئەم چیرۆکەی تۆ ئەڵێی لەگەڵ نێرگەلەشا لەوە چێ دووبارە بێتەوە. ئێستا حالێن لە کۆمەڵگای ئێمە و کۆمەڵگای ڕۆژهەڵاتی ناوەڕاست نێرگەلەکێش با بڵێین high social state ەکان ئەیکێشن زیاتر. ئەوانەی کە خۆیان بە کەشخازان و لەسەرەوەن. لە پلەیەکان با بڵێن ئەیکێشن و ئەمانە وردە وردە لەوە چێ وەکوو جگەرە ماوەیەکی تر بچێتە ناو چینە فەقیر و هەژارەکانیشەوە. تەوان ئەم شتانە وردە وردە مەترسیەکانی دەرەکەوێت بە تایبەتی وەکو نێرگەلە و جگەری ئەلکترۆنی و. پێش ئەوەی بڕۆینە سەر باسی جگەری ئەلکترۆنی و vape و ئەمانە ئێستا ئەوانەی کە نێرگەلە ئەکێشن باس لەوە ئەکەن ئەڵێن نێرگەلەکە لە برۆی ئاوی تایە ئاوەکە دووکەڵەکەی پیا تێپەڕێ و پاکی ئەکاتەوە ئێمە لە ئەڵقەی پێشووی چارە باسمان لەوە کرد کە ڕاپۆرتەکان ڕێکخراوی تەندروستی جیهانی ئەوەی نیشان داوە کە هەر نێرگەلە کێشانە بارتەقای سەد جگەرەیە کە یەک سەعات تا دوو سەعاتە خایەن نێرگەلە کێشان کە ئەتوانین بڵێین کێشانی هەر نێرگەلەیەک وەک کێشانی پێنج پاکەت جگەرە وایە بەس فیعلەن ئاوەکە پاکی ناکاتەوە؟ نا بە هیچ شێوەیەک ئەسڵەن مەترسیەکی گەورە لە نێرگەلە هەیە تۆزێ باس ناکرێت لە میدیایە لەبەری میدیاکان با بڵێن ئەوی ڕۆژئاوایەکان نێرگەلە کێشانیان تۆزە کەمترە وەکو ڕۆژهەڵاتی ناوەڕاست نین ئەبێت جارجار کە بگەڕی بەدوای لە میسر و ئەوانە بۆ لێکۆڵینەوە بگەڕێین. مەترسیەک لە نێرگەلە هەیە بە تایبەتی بۆ ئەم نەخۆشیەمان نەخۆشی COPD مەترسیەکە ئەوایە تۆ دوو جار جگەرەکە هەڵەمژیتەوە جارێکیان کە خۆت pipe ەکە با بڵین بۆرێکە هەڵەمژی جارێکیشان کە دانیشتوی هەواکە بڵاوە بێت وەکو جگەرە نییە عادەتەن ئینجا لە کافێ و شتی وا ئەکرێ کە هەمووی داخراوە و گروپ ئەیەن بەیەکەوە دانیشن نێرگەلە ئەکێشن دروستی ئەکاتەوە دەرکەوتوە لەم نەخۆشیە خودی خۆی ئەبێتەوە بە ئاڵۆز بوونی و بە با بڵێین مزاعفاتی زیاتر بۆ نەخۆشەکە. باش ئێستا بۆ نمونە لە جگەرە کێشانە خەڵک تا ڕادەیەک باشتر بووە لە جاران فێر بووە لە شوێنە گشتەکان جگەرە ناکێشێ کە مناڵی جا لێ دوای بێت چی؟ جگەرە ناکێشێ دوای ئەو هەموو کارەساتە بەڵام ئێستاش یانی کاتێکی درەنگ نییە بۆی کە دەست بکەین بۆی کە فێری ئەم ئوسوڵە بەڵێ ڕاستە بین بە تاکید. بەڵام پرسیارەکەی من ئەلێرە ئەوەیە ئێستا خەڵک نێرگەلە ئەکێشێ و مناڵەکەی پێ بۆ نمونە ئەچێ بۆ live music مناڵی پێ لە لە بێشکە کە بەکار نا بڵێن لە کاری کۆتا کە لە عەرەبانە لە هەڵگری مناڵەکە دایناوە لە کافتریاکە live music ە و بەجارێک پ کەس 20 کەس سی کەس نێرگەلا کێشن کە ئەمە دواجار ئەڵەن شێرپەنجە دروستەکات و بۆ نەخۆشەکانی دڵ خراپەوە بەڵام بە نیسبەت گیرانی بۆرەکانی هەناسەوە ئایا ئەگەر کەسێک لە شوێنەکە دانیشێت خۆی نێرگەلە نەکێشێت خەڵکی تر نێرگەلە بکێشن بە هەمان شێوە بۆ گیران و تەسکبوونەوەی بۆرەکانی هەناسە خراپە؟ تا ئێستا هیچ بەڵگەیەک نییە بڵێ تووشی گیرانی بۆرەکانی هەناسەت ئەکا ئەگەر تۆ بەرکەوتەی دووکەڵەکە بی خۆو نەکێشی بەڵام ئەگەر تۆ خۆشت تووشی نەخۆشەکە بووبیت بەرکەوتەی دووکەڵەکە ببی بە کەسێکی ترەوە وات لێکا کە نەخۆشەکەی تۆ ئاڵۆز بێ یەکێک لەوانە زۆر نەخۆشمان هەیە بەداخەوە جاری وا تیانە مەسەن دە ساڵە وازی لە جگەرە ناوە قەناعەتمان پێ کردووە کە تۆ نابێت جگەرە بکێشیتەوە لەبەر ئەم نەخۆشیە بەڵام ئەڵێ لە شوێنێ دەوامەکەم هەمووی کێشن لەبەرەوە سەیرەکی بەداخەوە کە فەحسی بۆکەیت فەحسی هەناسەومانی بۆکەی ئەیبینی نەخۆشەکە هەر ملەنێت و هەر قورسترە بێ لێی. باشە ئێستا وردە وردە خەڵک بڵێین ئەوەیشی کە ئەزانێ قەناعەتی بۆ هەیە کە نێرگەلە خراپە ئەڵێ نێرگەلە خراپە باشە نە جگەرە ئەکێشم نە نێرگەلە ئەکێشم وردە وردە ئیتر لە دنیای ڕۆژئاوا و لە ڕۆژهەڵاتیشا سەریان ناوەتە سەر vape یان جگەرەی ئەلکترۆنی ئەویش هەر وەکو جگەرە و نێرگەلە خراپە؟ تەبعەن یەکێک لە درۆ شاخدارەکان کە کرا دروستکردنی جگەرەی ئەلکترۆنی بوو هەر زوو لە ڕێکخراوی با بڵێین FDA ئەوی کە کۆنتڕۆڵی دەرمان و جگەرە و خواردن ئەکا لە ئەمەریکا و ئەوانەی ئەوروپا زوو ئینزاریان لەسەر ئەمە بڵاو کردەوە کە بە هیچ شێوەیەک ئەمە واو لێ ناکاتەوە کەمتر نیکۆتینە بەرکەوێ و کەمتر با بڵێین جگەرەت بەر بکەوێ. دوێنێ ڕاپۆرتێکی گەورە بڵاو بۆتەوە لەسەر ئەوە کە ڕێکخراوی با بڵێین کۆمەڵەی هەناسەی ئەمەریکی کە کۆمەڵەیەکی با بڵێین گەورەیە چاودێری ئەو نەخۆشانە ئەکا کە بە بۆنەی هەناسەوە گیرۆدەن با بڵێین داوایەکی قەزاییان بەرز کردۆتەوە لەسەر ڕێکخراوی FDA لەسەر حکوومەتی ئەمریکی ئەڵێت تۆ ئێشتا هەڵنەستاویت بەوەی جگەری ئەلکترۆنی بە تەواوەتی مەنع کەی یاخود vape ی ئەلکترۆنی کە بەداخەوە ئەم بەڵا گەورانە زۆر بە ئاسانی بڵاویش بۆتەوە لە لای ئێمە لەبەرئەو هیچ فەرقێکیان نییە و هیچ ئیستیفادەیەکیشی نییە. باشە جا بۆ ئەوەی کە وردەکاری زیاترمان هەبێت لەسەر vaping یان لەسەر جگەرەی ئەلیکترۆنی یان نێرگەلەی ئەلیکترۆنی من پێم باشە تەماشای ئەنیمەیشنێک بکەین کە لەلایەن زانکۆی کالیفۆرنیا لە لۆس ئەنجلوس ئامادە کراوە کە. بابەتەکە زانستیە و ئەوان بەپێی بەڵگە زانستیەکان قسە لەسەر ئەو بابەتە ئەکەن. پاش ئەوە ئەگەڕێینەوە لاتان بۆی کە باس لەوە بکەین دەمەوێت لە دکتۆر زانیار پرسم ئەم هەموو شتە زانستیە کە باسیەکا بۆچی خەڵک لای ئەمە هەمووی جگەرە و نێرگەلە و ڤەیپیش ئەکێشێت و هیچیشی پێوە دیار نیە بزانین واقیعی حاڵ چۆنە لەگەڵمان بن. مرۆڤایەتی بۆ ماوەی زیاتر لە 7000 ساڵ دەبێت بە جگەرە ئاشنایە، بەڵام بەم شێوە و شێوازایانەی کە ئێستا هەیە جیاوازترە، تاوەکو لە ساڵی 1800 بە شێوەیەکی بەربڵاو بڵاو بۆوە. تاوەکو ببووە پێویستییەک، ئەویش بەهۆی ئامێر و کارگەکانەوە کە بە شێوەیەکی بەرچاو دروستیان دەکرد. لە دوای 200 ساڵ و لە ساڵی 2003 دا بۆ یەکەمین جار جگەرەی ئەلکترۆنی لە چین بەرهەمهێنرا، یاخود vape. لەو ساتەوە بە شێوەیەکی بەرفراوان بە نێو وڵاتانی جیهاندا بڵاو بووە و جگەرەی ئەلکترۆنی لە شێوەی هەندێک جۆر لە شێوە جگەرە ئاساییەکانی تر یاخود لە شێوەی قەڵەمێک یاخود شێوازی جیاوازتری هەیە بەڵام لە بنچینەی دروستکردنیاندا هەموویان هاوشێوەن بە جۆرێک هەموویان سەرچاوێکی وزەیان هەیە کە ئەویش پاترێکی وشکە و تەلێکی گەرمکەر و بەشێکی هەڵگری شلە و تامی جگەرە ئەلکترۆنیەکەیە کە تەلی گەرمکەرەوەکە دەبێتە هۆی گەرمبوونی شلەکە تاوەکو دەگاتە ڕادەی دروستکردنی دووکەڵ و دواتر لە ڕێگەی دەرچەیەکەوە دێتە دەرەوە، جگەرەی ئاسایی زیاتر لە 700 ساڵی ویست تاوەکو مرۆڤایەتی زانیاری تەواوی دەستکەوت لەسەر زیانەکانی، کە هۆکارێکی بەهێزە بۆ توشبوونی نۆرەی مێشک و شێرپەنجەی سنگ و هەروەها قوڕگ و دەم و نۆرەی دڵیش. بەڵام جگەرەی ئەلکترۆنی چەند ساڵێک دەبێت دروست بوو و پێویستی بە کاتی زیاترە بۆ ئاشکرابوونی زیانەکانی. بەڵام ئەوەی دەبێت بیزانین کە هاوشێوەی جگەرەی ئاسایی ئەمیش نیکۆتین دەکاتە نێو سوڕی خوێنەوە کە دەبێتە هۆی دروستبوونی فشاری خوێن و زیادبوونی لێدانی دڵ. نیکۆتین کاریگەری لەسەر سییەکان و پێکهاتەی کیمیایی مێشکیش هەیە، بە جۆرێک مێشک هەمیشە دەخاتە دۆخێکەوە کە داوای نیکۆتینی زیاتر بکات وەک هێورکەرەوەیەک، کاتێکیش ئەو بڕە پێویستە ناگاتە مێشک ئەوا توڕەیی دەست پێدەکات لە کەسەکەدا و هاوشێوەی ئەو پاتریەی کە وزەی تیادا نامێنێ و کەسەکە بەدوای بەدەستهێنانی کارەبای پێویست دەگەڕێ بۆ بارگاویکردنەوەی جگەرەکەی و وەرگرتنەوەی بڕی پێویستی نیکۆتین. بەڵام ئەوەی جێگەی تێبینیە ئەوەیە جگەرەی ئەلکترۆنی کاریگەری زۆری هەیە لەسەر مێشکی گەنجان و ئاڵوودەبوونیان زیاتر دەکات. بەپێی لێکۆڵینەوەیەک ئاڵوودەبوون بە جگەرەی ئەلکترۆنی زۆر زیاترە لە ئاڵوودەبوون بە کۆکاین و هێرۆین. لەگەڵ ئەوەشدا لە پێکهاتەی شلەی جگەرەی ئەلکترۆنیدا چەند پێکهاتەیەک هەیە ئەگەر بێت و زۆر گەرم بکرێت کاتێ ئامێرەکە لە کاتی بارگاویکردنا پێکهاتەکانی دەگۆڕێت بۆ هەندێک مادەی زیانبەخشی تر کە هۆکاری توشبوونە بە نەخۆشی شێرپەنجە. بەڵام تاوەکو ئێستا نازانرێت چ کاریگەرییەکی تری خراپی هەیە لەسەر جەستە. جگەرەی ئەلکترۆنی چەندین پێکهاتە و تامی جیاواز و جیای هەیە، تاوەکو ئێستا نزیکەی 8000 تامی جیاوازی جگەرەی ئەلکترۆنی هەیە. شتێکی تریش کە جێگەی مەترسیدارە جگەرەی ئەلکترۆنی یاخود بڕگەی پاتریەکەیەتی ئەگەری هەیە لەناکاو بتەقێت و زیانی گەورە بە جەستە و دەموچاو بگەیەنێ وەکو ئەو چەند حاڵەتەی کە لە گرتە ڤیدیۆیەکدا تۆمار کراوە. لە دەرەنجامی ئەم کێشەیەوە لە زۆرێک لە وڵاتان ڕێگری دەکرێت لە بەکارهێنان و هەڵگرتنی جگەرەی ئەلکترۆنی لە نێو فڕۆکەدا چونکە زۆر کات لەناکاو دەتەقێت و بۆتە هۆی برین لە دەم و لوت و تەنانەت چەند حاڵەتێکی کوێربوون لە دەرەنجامی تەقینی جگەرەکە تۆمار کراوە. کەواتە دەبێ بپرسین چ کۆمپانیایەکی کاڵایەکی لەم شێوە دروست دەکا کە ئەوەندە مەترسیدار بێت؟ لە ڕاستیدا بابەتەکەش پەیوەستە بە بازرگانی کردنەوە، ساڵانە نزیکەی هەشت بلیۆن دۆلار لە کڕینی جگەرەی ئەلکترۆنی خەرج دەکرێ، بەردەوامیش لە زیادبووندایە. جگەرەی ئاسایی نزیکەی 50% بەکارهێنەرەکانی دەکوژێت، بەڵام کۆمپانیاکانی جگەرەی ئەلکترۆنی دەیانەوێت ئەم بازرگانییە بهێڵنەوە، بە جۆرێک بابەتەکە بە ئاڕاستەیەک لە گەنجان بگەیەنن کە هەموو کەس مافی جگەرە کێشانی هەیە، دەڵێن ئێمە جگەرە ناکێشین و تەنها دەیفرۆشین. بەپێی لێکۆڵینەوەکان دەریانخستووە، ئەو کەسانەی کە لە تەمەنی لاویدا جگەرە دەکێشن و ئاڵوودە دەبن پێوەی، ناتوانن دەستبەرداری ببن لە تەمەنی پیریدا، بەڵام کۆمپانیاکان دەیانەوێت ئەو ڕاستییە بشێوێنن و ئەوەی کە تێبینی نەکراوە ئەوەیە کە هەمان ڕێگای ڕیکلامی بازرگانی بۆ جگەرەی ئەلکترۆنیش دەکرێت کە لە ڕابردوودا بۆ جگەرەی ئاسایی کراوە. جگەرەی ئەلکترۆنی بە کۆمەڵێکی زۆری تام دروست دەکرێت وەک بنێشت، شلک، پرتەقاڵ، لەگەڵ ئەوەشدا لە ڕیکلامەکاندا کەسانی هونەرمەند و کچانی جوان بەکاردەهێنرێ تاوەکو سەرنجڕاکێش بن و تەنانەت هەندێ ڕێگەی تری دوور لە بەها مرۆڤایەتەکانیش بەکاردەهێنرێت وەک بەکارهێنانی ئاژەڵ. لە ئێستادا مرۆڤ بەهۆی پێشکەوتنی چەندین هۆکاری لەبەردەست هەموو شتێک ئاسان بەردەست دەخرێ، بۆیە ڕێنماییتان دەکەم کە بە هیچ شێوەیەک پەلە نەکەن لە بڕیاردان و بڕیاری دروست بدەن و خۆتان و ژیانتان و تەندروستیتان بپارێزن. دکتۆر زانیار ئێستا قسەمان زۆر کردو ئێمە لە بەیانیەوە بەڵێ. باسمان لە هەمووی کرد جگەرە، نێرگەلە، vape، بۆ نمونە ئەڵقەی پێشوو کە دەربارەی پەیوەندی دووکەڵکردن و جەڵتەی دەماخ بوو بە تایبەتی لەسەر نێرگەلە کە قسەمان کرد خەڵکێکی زۆر لە social media باسی لەوە کردووە ئەڵێ من نێرگەلەش دەکێشم و عەیبیشم نییە و پێشمەوە دیار نییە و خەڵکیش 20 ساڵ و 30 ساڵ و 50 ساڵ کێشاوێتی پێوەی دیار نییە فعلا ئەم شتانی کە باسێکی ڕاستە یا ئەوەتا ئێمە وەکو کورد جیناتمان بە قوەترە و تاسیرمان تێ ناکات؟ نا بەداخەوە جیناتمان زۆر خراپترە ئێمە وەکو خەڵکی لای خۆمان دوو جار معەڕەزین بۆ ئەم نەخۆشیە و بۆ ئەوانەی تریش بەتایبەتی بۆ ئەمەیان لەبەر چی؟ لەبەر یەکەم جگەرە کێشان زۆر ئاسانە لە وڵاتی ئێمە ڕاستە هەندێ یاسای باش دەرکراوە بۆ قەدەغەکردن بەڵام غەرامە و شتەکەی زۆر لاوازە دووەم زۆر بە ئاسانی ئەفرۆشرێ بە خوار 18 ساڵ ئەم هەموو کافتریایە کە تەقیوەتەوە ئێستا هەمووی نێرگەلە و ئەوانی تایە لە لایەکی ترەوە ئێمەی کورد لایەزان لە هەندێ شوێن نەخۆشم هەیە من کە شتێک هەیە پێوترێ biomass یانی دوکەڵێک بەکار ئێنن بۆ خۆ گەرم کردنەوە و چێژلێنان کە دوکەڵی دار و ئەوانەن لە وڵاتان ئەمە نەماوە بە هەمان شێوە ئەم نەخۆشیە دروستەکا ئەگەر زەلامەکە جگەرە کێشیش نەبێ. باشە ئەومە دواجار هەڵیەگرین لەگەڵ بەڕێز دارا حەسەنە قسەمان بۆ بکات لەبەرئەوە ئێستا کەمێک ئەوەستین ئەچینە لای بەڕێز دارا حەسەن کە زیاتر ئەو بواری کارکردن و حەزی لە بواری ژینگە و سەلامەتی ژینگە و quality هەوایە بۆی کە بۆتان باس بکا پەیوەندی چییە لە نێوان بەکارهێنان بەکارهێنانی ئەو سەرچاوانەی وەکو دار و نەوتی quality خراپ بۆ چێشتلێنان و خۆگەرمکردنەوە و پەیوەندی بە گیرانی بۆرەکانی هەناسە و چۆن ژینگەیەکی پاک و خاوێنمان هەبێ و سەرباری ئەوەش بۆتان باسەکە چۆن هەندێک شوێنی کار کاریگەریەکاتە سەر دروستبوونی نەخۆشیەکانی گیرانی سیەکان و بۆرەکانی هەناسە. پاشەوە گەڕێینەوە لاتان بۆی کە باس لەوە بکەین بزانین ئایا ئەم نەخۆشیانە لەگەڵ ڕەبوە هەمان شتن یان دوو شتی جیاوازن؟ بینەرمان بن. ئەو چینی ئەتمۆسفیر کە مرۆڤی تیاژی لە سەتحی ئەرزەوە هەتا 18 کیلۆمەتر پێکهاتەکەی ئاشکرایە، ئۆکسجین، نایترۆجین، هیلیۆم، بخاری ئاو، گەردیلە، ئەملاح، ئەتخینە، ئەتریبە. ئەمڕۆ ئەو چینی بەرگە هەوایە لە سەرتاسەری جیهاندا گۆڕانکاری بەسەرا هاتووە کە مرۆڤ هۆکاری سەرەکی تێکچوونی ئەو کەش و ئاوهەوایە کە لە بەرچاوی خۆتان دەیبینن. کێشەکانی هەوا، پیسییەکانی ئەو فاکتەرانەی دەبنە هۆی پیسبوونی هەوا، مادە کیمیاویەکان، مادە ژەهراویەکان، گەردیلەکانی ناوخۆڵ کە دەگوێزێتەوە بە هۆی هەواوە لە شوێنێکەوە بۆ شوێنێکیکە، کێشەی سەیاراتی بێ quality ئەو دووکەڵی کە دەریەکات گازی ئەوەلۆکسیدی کاربۆن و مۆلیدەکان ئەو دووکەڵ و کێشانەی کە دروستیەکەن بۆ کۆئەندامی هەناسە بە تایبەتی منداڵان و بەتەمەنەکان کێشەیان بۆ دروستەبێ لە ڕووی ئەو بەکارهێنانی ئەو هەوایەوە. ئەو مادە ژەهراویانەی کە لە موبەقا بەکاریەنێ بە تایبەتی مەوادە پاکەرەوەکان ئەمە تەبەخورەکات تەوالێتی پێ پاکەنەوە ئەدەواتی قاپ و قاچاقی پێ پاکەنەوە پیاڵە و قۆریەکانیانی پێ پاکەنەوە، گەردیلەی ئەو مەوادە کیمیاویانە هەڵبەتە تەبەخورەکە کە تەبەخوری کرد هەڵی ئەمژێ لە هەڵمژینە ئەوان زیاتر ئەبن بە هۆکاری ئەوەی کە تووشی نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە بن بۆیە لادی گوندنشینەکان دوورترن لەو نەخۆشیانەی کۆئەندامی هەناسە کۆئەندامی هەرسیان کۆئەندامی بینینیان کۆئەندامی بیستنیان چونکە لە هەوایەکی پاکە گوزەرەکەن لە هەوایەکی پاکە مامەڵە دەکەن هیوادارم ئەوانەی کە نەخۆشی کۆئەندامی هەناسەیان هەیە دوورکەونەوە لەو شوێنانەی کە کێشەی ژینگەیی تیایە، هەوای پیسی تیایە، خۆیانی لێ پارێزن بۆ پارێزگاریکردن لە تەندروستییان. دکتۆر زانیار ئێمە گفتوگۆیەکی زۆر زانستی وردمان هەبوو زۆر لە دووکەڵ و ئەمانە باسمان کرد باس لە هۆکارە ژینگەیەکان کرا باس لەوە کرا کە بەپێی هەندێک راپۆرت ئەڵێ لە دە کەسی ئەوانەی کە گیرانی بۆرەکانی هەناسە و سیەکانیان هەیە پێنجیان جگەرە کێشن هەندێکیان ئەڵێن نەخێر نۆیان لە دەیان جگەرە کێشن یان کاڵین جگەرەوە بەسمان جگەرە و نێرگەلە و vape یشە جا بۆم باس بکە ئەم نەخۆشیە کە باسی ئەکەین ئێمە لەگەڵ ڕەبۆیە هەمان شتن یان دوو شتی جیاوازن؟ زۆر زۆر جیاوازن بەڵام نیشانەکانی جاری وایە لە یەکتری ئەچێ باشە. من. چیرۆکی نەخۆشێکی خۆمە بۆ باس کەم، نەخۆشێکی بەڕێزم شتێکی زۆر جوانی وت جارێکیان کە تەڵم بەداخەوە گیرۆدەیە بەم نەخۆشییەوە وتی من دکتۆر زانیار بۆ هەموو ڕۆژێ هەوکردنی سنگم هەیە بۆ خەڵکی تر هەوکردنی سنگی هەبێ التیابی سنگ ئەگرێ بە دەرز و دەرمانێ چاک ئەبێتەوە من بۆ هەموو ڕۆژێک کۆکە و بەڵغەم و هەناسەتونیم هەیە جیاوازی ئەم لەگەڵ ڕەبووە تەمان زۆرینەی ڕەبووان کە ئەوان جار جار بۆیان نیە حاڵەتەکە جار جار گیرۆدە ئەبن توشی نەخۆشخانە ئەبن پێویستیان بە دەرمان ئەبێ بەڵام ئەم نەخۆشی گیرانی درێژخایەنە هەموو ڕۆژێ وایە جا تۆ بێنەرە بەر چاوی خۆت نەخۆشێکی بەسەزمان هەموو ڕۆژێک وابێت خەفەتەکەی لەوایە دکتۆر هەڵگر تۆ هەموو ڕۆژێ ئەمە ئەچێشی لە پێنای شتێکا کە ئەوتوانی وا نەبیت وەکو نەخۆشی تر نیە بڵێ وەڵا تازە من بەبۆنەی بۆهێڵم و بەبۆنەی زڕوفێکی ترەوە توشم بووە ئەمە بەبۆنەی جگەرەوە تۆ وات لێیە تۆ وات لێیە مەسەلەن هەموو ڕۆژێ سنگت ئیلتیهابی هەیە بە پێچەوانەی ئەوەی کە لە ڕەبووا هەیە جار جار پێویستی بە چارەسەر ئەبێ بیکا. باشە جا ئێستا لەوانەیە هەندێک بینەر کە تەماشای ئەم بەرنامەیە ئەکەن پرسیار ئەوەیان بۆ دروست بێ بڵێ من خۆی کە نیشانەکان کۆکرێتەوە بڵێن کە کۆکە و هەناسە تونگیە بە تایبەتی لە کاتی جوڵەیە و هەروەها بەڵغەم و هەوکردنی بەردەوامی سیەکان یا کە خەڵک پێ التهابی قەسەڵات بۆی کە وشە عەرەبەکە کە زۆرتر خەڵک بەکارێ هێنێ بۆی کە تۆ یەکلای بیتەوە لەوەی کە ئەمە هەوکردنێکی کورتخایەنی بۆریەکانی هەناسە و قەسەباتە لەگەڵ ئەوەی کە نەخۆشە درێژخایەنەکە کە گیرانی بۆرەکانی هەناسەیە هیچ تێستێک هەیە ئەمە پیشان با؟ تەمەن خاڵی یەکەم دکتۆرەکە بەڵێ. با بڵێین زاویەی با بڵێین پایەی دۆزینەوەی نەخۆشەکە پزیشکەکەیە کە ئەبێ بزانێ ئایا ئەم زەلامە مەترسی هەیە ئەوەیان بگرێت یاخود با بڵێن نەخۆشە قەسەباتە کورتخایەنەکەیە. یەکێک لە کێشەکان لە نەخۆشەکە چییە؟ کۆکە و بەڵغەمیە بێ بەیانیان. جا ئەمە هەنگاوی یەکەمێتی. زۆربەی زۆری جگەرەکێشیش کۆکە و بەڵغەمی هەیە بەیانیان. زۆر جار کە تووشی ئەم نەخۆشیە بێت جیای ناکاتەوە لە یەک، نازانێ ئەوەیە. کە لێی ئەپرسی ئەڵێی کاکی گیان تۆ بەیانیان کۆکە و بەڵغەم هەیە کە هەڵەسی پێش نان خواردن؟ ئەڵێ تۆ دکتۆر نازانی هەرچی جگەرەکێشە هەر وایە. بەڵام وا نییە، ئەوە خۆی قۆناغی یەکەمی دەستپێکردنی نەخۆشیەکەیە. ئەم نەخۆشیە سێ چوار قۆناغی هەیە، یەکەمیان ئەوەیە. جا دکتۆرەکە بێ بزانێ تێستی بۆ بکا، تێستی هەناسەی هەیە کە جیازێکە پێڵن spirometry، ئەوەی بۆ بکا بۆی بزانێ گەشتۆتە کام پلەیان و فیعلەن ئەو نەخۆشیەیە یان نا. جا ئەو پشکنینەی کە بەهۆیەوە دەکرێت کەسێک دەستنیشان بکرێت کە یان یەکلایی بکرێتەوە لەوەی کە ئایا گیرانی درێژخایەنی بۆریەکانی هەناسەی هەیە یان نا، پشکنینێکە کە بە خۆشحاڵیەوە لە نەخۆشخانەکانی ئێمە بەردەستە و بە خۆڕایی یان بە نرخێکی زۆر ڕەمزی پێشکەشی هاوڵاتیان و چارەخوازان ئەکرێ و لە زۆر قۆناغە بەکارئەهێنرێ. بەڵام پرسیارەکە ئەوەیە کە زۆر باسی ئەم نەخۆشیە ئەکرێ ئەڵێن یەکێ لەو شتانی کە بۆ سییەکان و بۆ بۆریەکانی هەناسە باشە بریتیە لە وەرزشکردن. وەک زۆربەتان ئەزانن من یەکێکم لەو کەسانەی کە وەرزشە هەواییەکان زۆر ئەکەم. ڕاکەم، پاسکیلەکەم، بە شاخا سەرەکەوم. ئەگەر ئەو قسانە ڕاست بێت لە زانستا کە ئەڵێن ئەمانە باشن بۆ سییەکان و بۆرەکانی هەناسە، پێویستە کا من لە تێستەکە بە باشی لێی دەرچم. دەڕۆین بۆ نەخۆشخانەی فێرکاریی هەناوی لە سلێمانی یان نەخۆشخانی شەهید دکتۆر هێمن بۆی کە لەگەڵ بەڕێز خاتوو دکتۆر دەریا سەعید و لەگەڵ بەڕێز خاتوو نەهلە کار بکەین بۆی کە ئەو پشکنینە بکەین و بزانین دەرەنجامەکەی چیە بێ و پاشەوە گەڕێینەوە لاتان بۆی لەگەڵ دکتۆر زانیار قسە بکەین بزانین ئەو بەڕێزانەی کە توشبووی ئەم نەخۆشیەن چارەسەریان هەیە یان نا. هەر بۆ زانیاری خۆتان تا ئێستا 6500 کەس لە شاری سلێمانی لەو پشکنینە بە لەو پشکنینە سوودمەند بوون کە ئێستا بۆم نەکرێت لەوێ با بچین بزانین چیە بێ لەوێ دێینەوە. spirometry یا پشکنینی هێڵکاری سیەکان هەروەها پشکنینی کاری سیەکانیشی پێ دەوترێ ئەم پشکنینە کاری سیەکانمان پێ دەڵێ پێمان ئەڵێ بۆ نمونە دوو پێوانەمان بۆ دیاریەکە یەکێ لە پێوانەکانەوەیە کە ئایا سیەکانمان چەندێ توانای کشانی هەیە یاخود چ قەبارەیەک هەوا ئەگرێت ئەمەش لەم نەخۆشانەیە کێشەمانە بێت لە قەبارەی سیەکانە ئەوانەی کە ڕۆماتیزمەیان هەیە یاخود ڕۆماتیزمە ئەوە نا کە تەنها جومگەکان ئەگرێتەوە ڕۆماتیزمەی گشتی یاخود ئەو کەسانەی کە کێشەیان لە بەرگری لەشا هەیە سیستمی بەرگری لەشیان تێکچووە و لە هەمان کاتا پێمان ئەڵێ ئایا ڕۆشتنی خێرایی هەوا بە ناو بۆری هەوایا چۆنە ئایا کەمی کردووە یان نا ئەمەش لەو کەسانەیە کە بۆری هەوایان تەسکبوونەوەیان هەیە تەسکبوونەوەی بۆری هەوا یان گیرانی بۆری هەوا. ئەویش دوو جۆرمان هەیە هەمانە بە شێوەیەکی کاتییە وەکو ڕەبوو، هەشمانە بە شێوەیەکی هەمیشەییە یاخود تەسکبوونەوەی بۆری هەوای درێژخایەنی پێ ئەڵێن کە لە ناو خەڵکا پێ ئەڵێن قەسەبات بە قەسەبات ناسراوە. ئەمە ئەو کەسانەی کە ئەو کێشەیەیان هەیە تەسکبوونەوەی بۆری هەوا ناتوانن هەواکە لە کاتی خۆیا بکەنە دەرەوە واتە پێویستیان بە کاتێکی زیاترە تاکو ئەو هەوایە بکەنە دەرەوە لە بۆری هەوایانە بۆیە ئەم تێستە یاخود بڵێن ئەم پشکنینە ئەوەمان بۆ دەستنیشان ئەکات. ئەم پشکنینە پشکنی بۆ چەند کەسێک ئەنجام دەدرێت، یەکێک لەوانە ئەوەیە پزیشکە بەڕێزەکان کەسێک ئەنێرن کاتێک کە تەنگەنەفەسییان هەیە یاخود کۆکەیان هەیە یاخود شکیان لەوە هەیە کە ئەو کەسە نەخۆشیەکی سیەکانی هەبێت یان بۆری هەوای هەبێت زۆرتر وتمان لە کەسێک کە ڕەبووی هەبێ یا کەسێک کە کە گیرانی بۆری هەوای هەبێ ی هەمیشەی بۆ ئەوەیان دەستنیشانی ئەو نەخۆشیانە بکەن یاخود جاری وایە ئەو کەسە نەخۆش نییە بەڵام جگەرەکێشە کەسێکی جگەرەکێشە بۆی بزانین ئایا تا چ ڕادەیەک ئەو جگەرەیە کاری لە سیەکانی کردووە ئایا کاری کردووە سەر کاری سیەکانی یان جارێک کاری تێ نەکردووە و ئەگەر کاری لێ کردووە ئایا ئەم کارە ئاستەکەی لە چ ڕادەیەکایە ئاستی کەمە کاریگەریەکەی کەمە مامناوەندە زۆرە یا ئێجگار زۆرە وە هەروەها بۆ کەسێک ئەکرێت کە ئەوانەی کارەکەن لە هەندێ شوێن لە هەندێ کارگەیە کارگەی جگەرەیە کارگەی چیمەنتۆیە یان ئەوانەی کە وەستا و کرێکار ئەوانەی کە سەقف تێکەن یاخود بیناکاری لە بواری بیناکاریا ئیشەکەن چونکە زۆر جار ئەو مادانە دەنکۆڵەی وردی ئەسبەستۆس هەیە کە لە ناو سیەکانا ئەنیشێ ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە کاری سیەکانمان تێک بدات ئەم تێستە یا ئەم پشکنینە پشکنینێکی ئاسانە بەڵام پێویستی بەوە هەیە کە نەخۆشەکە گوێت بۆ بگرێ، پێویستی بەوە هەیە کە جوان لێت تێبگات، پێویستی بە ئارامگرتن و پێویستی بە پشوو درێژەیەکی زۆرە لەلایەن ئەو کەسێک کە ئەو تێستە ئەو پشکنینە ئەنجامەدات چونکە بێت هەم نەخۆشەکە هێور بکرێتەوە هەم تێی بگەیەنرێت کە چۆن ئەنجامەدرێت کاتێک کە نەخۆشەکە بە جوانی تێگەیشت ئەوە پشکنینەکە ئاسانە و مەترسیەکی وای نییە ئەم پشکنینە مەترسی نییە لەبەر ئەوەی شتەکە یانی شتێکی وا نییە کە ئەم پشکنینە وا نییە کە مەترسی لەسەر ژیانی نەخۆشەکە هەبێت چەند حاڵەتێک هەیە ئێمە ئەو حاڵەتانە پێیان ئەڵێن کە پشکنینەکە لەو حاڵەتانە لەوانەیە دوا بخەین بۆ نمونە ئەگەر کەسەکە نەشتەرگەری نەشتەرگەری سنگ و سک نەشتەرگەری گەورەی سنگ و سک یا سەری بۆ کرابێت باشتر وایە مانگێکی بەسەرا تێپەڕی بێ ئەجا ئەو تێستە ئەو پشکنینە ئەنجام بدات یاخود ئەگەر کەسێک کە جەڵتەی دڵی هەبێ یا گیرانی بۆری خوێنی دڵی هەبێت ئەویش باشترە کە مانگێکی بەسەرا تێپەڕی بێت ئەجا ئەو تێستە ئەنجام بدات و چەند حاڵەتێکی تریش هەیە خوێنبەربوونە هەنێ حاڵەتی تر چونکە لەوانەیە پەستان لەسەر سنگ و سکی ئەو کەسە کەمێک لەگەڵ سەریا کەمێک زیاد بکات تەنها ئەوەیە ئەگینا هیچ مەترسیەکی نییە و بە دواخستنی ئەو تێستە هیچ کێشەیەکمان نابێت. ئێمە لێرە ئەمڕۆ باسی پراکتیکی پشکنینی هێڵکاری سییەکان ئەکەین بۆ بەڕێزتان. تەبعەن ئەم بەشەی ئێمە بەشێکی زۆر زۆر گرنگە کەمتر ئاشنایە لە ناو خەڵکا زیاتر ئەو کەسانە ڕوومان تێ ئەکەن کە یانی بە شێوەیەکی عام جگەرە خۆرن و کێشەی هەناسەیان هەیە. چونکە ساڵانە ئەم حاڵەتە ئەم حاڵەتی هەناسەتونی لە ناو خەڵکە و بە ڕێژەیەکی زۆر زۆر باوە و بە تایبەتی لە هەموو دانیشتوانی جیهان بە عام لە سا دوو بۆ لە سا چواری خەڵکی تووشی حاڵەتی هەناسەتونیە بێ بەهۆی جگەرەکێشانەوە نزیکەی لە سا 85 بۆ لە سا نەوە خەڵک کە بەهۆی جگەرەوە تووشی هەناسەتونی ئەبێ. بە نسبەت procedure ەکەوە بە شێوەیەکی عەمەلی کە لێرەدا باسی کەین سەرەتا نەخۆشەکە ئێمە بۆی ڕوون ئەکەینەوە ئێستا ئێمە حالیان دکتۆر هەڵگورد وەکو نەخۆش بۆی ڕوونەکەینەوە سەرەتا ئەبێ ئەم mouthpiece ە ئێمە پێشتر گۆڕی بێتمان و ئامادەمان کردبێ و یعنی تەعقیممان کردبێ بە مادەی ئەکتۆسید کە بۆ ماوەی دە دەقە بۆ چارەکێک لەناو ئەو مادەیە ئەمێنێتەوە و دوای ئەوە ئێمە بە ئاو بە سابوون ئەو mouthpiece ە ئەشۆین دواتر دووبارە بەکارێنەوە بۆ نەخۆشێکی بۆ دووەم نەخۆش یان نەخۆشی دوای ئەوە. بەنسبەت داتاکەوە ئێمە لێرە داخڵی ئەەکەین داتای نەخۆشەکە سەرەتا بە ناوی نەخۆشەکە دواتر تەمەنەکەی و باڵا و کێشی نەخۆشەکە و پرسیاری لەکەین ئەگەر نەخۆشەکە جگەرە خۆر بێ یاخود جگەرە خۆر نەبێ ئێمە داتاکەی بۆ داخڵەکەین لەسەر ئامێری کۆمپیوتەرەکە. بەنسبەت عەمەلیەکەوە ئێمە سەرەتا ڕوونکردنەوەیەک ئەین بە نەخۆشەکە. جگە لەوانەی باس کرا چەند ڕێنماییەکمان هەیە بۆ ئەو کەسە بەڕێزانەی کە ئەم پشکنینەیان بۆ ئەنجام دەدرێت، یەکێک لەوانە ئەوەیە کە ئەو کەسە باشترە لە ماوەی چوار کاژێر بۆ هەشت کاژێر جگەرەی نەکێشابێ بە کەمییەوە چوار کاژێر و مادەی ئەلکهولی بەکار نەهێنابێ و ئەو کەسانەی کە دەرمانی تەنگەنەفەسیان هەیە باشترە دەرمانی تەنگەنەفەسیەکەیان وەرنەگرتبێت بۆ ماوەی چوار کاژێر یاخود دوانزە کاژێر بەپێی ماوەی کاری دەرمانەکە چونکە ئەوە کارەکاتە سەر پشکنینەکە و بە شێوەیەکی ڕاست دەرناچێت و هەروەها باشترە خواردنێکی قورسی پێش پشکنینەکە نەخواردبێت ناڵێن خواردن نەخوا باشترە خواردنێکی خواردبێ بۆی وزەی هەبێت چونکە ئەم تێستە ئەم پشکنینە پێویستی بەوەیە کە ئەو کەسە ماندوو بێت کەمێک ماندووە بێت بە هێزێکی زۆرەوە بێت فوو بکاتە جیازەکە بە خێرایی پێویستی بە وزە هەیە بەڵام با خواردنەکەی قورس نەبێت و هەروەها با ئەو کەسە وەرزشێکی توندی وەرزشێکی بەهێزی نەکردبێت پێش دوو سەعات دوو کاژێر پێش ئەنجامدانی پشکنینەکە. پاش ئەوەی کە mouthpiece ەکەمان دانا لەسەر جیهازەکە و نەخۆشەکە ئامادەیە بۆ ئەنجامدانی پشکنینەکە و mouthpiece یشمان هەیە عەفو pulse oximeter مان هەیە بۆ ئەوەی کە بزانین ڕێژەی ئۆکسجینی خوێنی نەخۆشەکە کەمە یاخود زۆرە و بۆ مەعلومات و زانیاری خۆمانە ئەوە زیاتر بەکاری ئەهێنین سە بۆ نمونە لێرە 98 بە 72 واتە ئاساییە باشە ئەمە؟ ئەتوان بەڵێ ئاساییە. یانی لە چ حاڵەتێکا ناکرا بۆم بکەن مەسەلەن؟ بۆ نمونە ئەگەر نەخۆشەکە بێت و ئۆکسجینی دابەزێ یانی زۆر کەم بێ و پێویست بە ئۆکسجین بکا و وەزعی خراپ بێ یانی تایەر بێ نەخۆشەکە ئێمە ناتوانین بۆی بەکار بێنین. باشە. بەڵێ ئەتوانین تەئجیلی کەین ڕۆژێکی تر بێت ئەو فەحسە ئەمەی ئێستا ئەنجام بە. من باشە کەمە زۆرە؟ ئەمەی تۆ باشە عەیبی نیە ئێستا نەوە و هەشتە موشکیلەمان نیە. باشە باشە. کاک دکتۆر ئەو mouthpiece ەکە باشە. توانی بەکاری بێنی چی لێ بکەم؟ بێ زەحمەت بیکە دەمتەوە ئێ دەم بێنەرە پێش تۆزێک ئێ لەسەر خۆ هەناسەی ئاسایی یەک تۆز دەم بێنەرە پێشتر بە نەخۆشەکە ئەڵێین هەناسەی ئیعتیادی وەرگرێ هەر نۆرمەڵ ئیعتیادی هەناسە بە. بەردەوامە بێت لەسەر هەناسەی ئاسایی دواتر هەناسەی قوڵ هەناسەی قوڵ و بە هێواشی ئەیەیتەوە هەناسەکە بۆ ماوەی چەند چرکەیەک. هەناسەی قوڵی تر وەرئەگری و بەردەوام لێیانەوە ئەبێ. یانەوەکە تەبعەن زۆر زەرورە یانەوەی هەناسەکە. باشە ئێستا هەر لەسەر خۆ هەناسەی ئاسایی لەسەر خۆ هەناسەی ئاسایی دواتر هەناسەیەکی قوڵ بە خێرایی هەناسەی قوڵ وەرەگری هەناسەی قوڵ کاک دکتۆر. ئەمە ئەنجامی پشکنینی بەڕێز دکتۆر هەڵگوردە کە پشکنینەکەی ئاسایی دەرچووە. دکتۆر هەڵگورد بۆ کەسێک بۆ کەسێک بۆ پیاوێک کە لەو تەمەنەیا بێ و بەو کێشە بێ و بەو باڵایە بێت لە چرکەی یەکەمە ئەبێت چوار point دوانزە لیتر هەوا بکاتە دەرەوە بەڵام دکتۆر هەڵگورد خۆشبەختانە چوار point 27 لیتر هەوای کردۆتە دەرەوە کە ڕێژەکەی لە کەسێکی ئاسایش زیاترە کە ئەکاتە لە سەیا 103 کەسێکی نۆرمەڵ خۆی لە سەیا 80 تا لە سەیا 120 ئەوە ئاساییە و زیاتر کاتێک کە سەروو سە دەرەچێ لە کەسێکا ئەبێ کە وەرزشکار بێت و وەرزش بکات و ئەوە بێگومان سیەکانی زیاتر ئەکرێتەوە ئاسانتر هەناسەدانی ئاسانتر ئەبێت و سوودی ئەبێ بۆ سیەکانی و بۆ باری تەندروستی و هەروەها ئەو قەبارەی هەوایەی کە کردوویەتیە دەرەوە ئەوەشی هەر زیاترە بۆ کەسێکی وەک دکتۆر هەڵگورد ئەبێ چوار point 94 لیتر هەوا بکاتە دەر بەڵام دکتۆر هەڵگورد پێنج point سیانزە لیتر هەوای کردۆتە دەر کە ئەکاتە 103% کەسێکی ئاسایی و ئێمە ڕێنماییمان بۆ هەموو ئەوانە هەیە کە بە تایبەتی کەسی جگەرەکێش کە واز لە جگەرە بێنن بەڕاستی چونکە زیانێکی زۆر زۆریان پێ ئەگەیەنێ. جاری وایە کەسێک یەتە ئێرە کەسێکی گەنجە کە جگەرە بە ڕێژەیەکی زۆر ئەکێشێ کاتێ پێی ئەڵێن باشترێ کە واز لە جگەرە بێنی هەتاکو گەنجی تا زۆ لێی دوور کەرەوە تاکو کاری نەکردۆتە سەر سیەکانت کاری نەکردوە سەر کاری سیەکانت نەبۆتە کاریگەریەکی هەمیشەیی وازی لێ بێنە یانی وەکو گاڵتەی لە بابەتەکە بێت یاخود ئەڵێ خۆ هەر مردنە بەڵام پێم خۆشە پێتان بڵێم کە تەنها مردن نییە کاتێک کە کەسێک ئەبینی گەیشتۆتە تەمەنی 50 60 70 ساڵی ئەبینی چۆن ئەناڵێنێ بەدەست ئەو تەنگە نەفەسیەوە کە ناتوانێت دوو هەنگاو ڕێ بکات لەبەر تەنگە نەفەسی ناتوانێت بجوڵێتەوە لەبەر تەنگە نەفەسی ئینجا ئەو کاتە یانی تا ئەو کەسە خۆی ئەوەی توش نەبێت نازانێ ئەوە چ حاڵەتێکە چ بارێکی ناخۆشە بۆ ئەو کەسە و چ ئاستەنگێکی بۆ ژیانی دروست کردووە لەبەرەوە هیوادارم کە واز لە جگەرە بێنن ئەگەر ئەو تێستەتان کرد ئاسایی دەرچوون ئەوە شتێکی باشە ئەوە واتە جارێک کاریگەری هەمیشەی نەکردووە لەسەر سیەکانت ئەتوانی ئێستە واز بێنی ئەگەر ئەو تێستەو کرد بە ڕێژەیەکی کەم کاری لێ کردبووی بە ڕێژەی مامناوەند و بە ڕێژەی زۆریش بێ هەر واز بێنیت هیچ کاتێ درەنگ نییە وازهێنان لە جگەرەکێشان بێگومان سوودی خۆی ئەبێت و وەرزشیش وەکو کەسێک وەکو دکتۆر هەڵگور وەرزشی کردبوو بینیمان زیاتر دەرچوو ڕێژەکانی لە کەسێکی ئاسایی وەرزشیش کەواتە سوودێکی یەجگار زۆر بۆ کەسایەتی. هاتینەوە لاتان ئەمە لە دکتۆر زانیار پرسیار بکەم دکتۆر ئەمە ئەنجامی پشکنینەکەی منە کە زۆری لێ تێناگەم ئەگەر تۆ تێمگەیەنی لەوەی کە بزانم ئەمە چۆن چۆنیە وەزعم لە چیایە. ئەم پشکنینە کە ئەکرێت تەبعەن بە هەمان شێوە بۆ ڕەبوو بۆ هەندێ نەخۆشی تریشمان هەیە پشکنینێکی چاکە بەڵام بەڕاستی یانی ئەبێ یەکێکی تەکنیشنی مەزبوت بۆت بکا و کۆی کە بە خۆشحاڵی ئێمە لە نەخۆشخانە هەمانە. جا دکتۆر ئەمەوێ ئاماژە بەوە بەم ئەوەی کە زۆر تایبەت بوو لێرە کە من بینیم لەگەڵ خاتوو دکتۆر دەریا و نەهلە خانە خاتوو دکتۆر دەریا وەک پزیشکێک خۆی چووە لەسەر حسابی خۆی بە ئۆنلاین یانی لە ڕێگەی ئینتەرنێتەوە ڕاهێنانی وەرگرتوو بۆی کە فێری بەکارهێنانی ئەم ئامێرە بێ بە شێوەیەکی ڕاست و دروست. هەر بۆ زانیاری بینەرانی بەڕێزیش ئەم زانیاری ئەم ئەم ئامێرە یەکێکە لە ئامێرە زۆر گرانەکان کە لە نەخۆشخانەکانی ئێمە بەردەستە و بە خۆڕایی سوودی لێ وەرەگرین. باشە ئێستا تێستەکە وابزانم بە باشی کراوە و ئەوان زۆر شارەزان. تێستەکە زۆر زۆر بە باشی کراوە. باشە. لێرە کۆمەڵێک زۆر ژمارەت پێ ئەڵێن بەڵام ئەگەر بۆ بینەرانیش و بۆ جەنابت شتی کورت کەمەوە شتێکمان هەیە پێمان ئەڵێ ئەڵێ ئایا ئەگەر تۆ فوو بکەی بە جیازەکەیا لە ماوەی با بڵێین یەک سانیە یەک سێکەندە تا چەندێک تۆ هێزت هەیە ئەتوانی جیازەکە پڕ بکەی ئەگەر مەزبوط بیت فوت بە قوت بێ بیکەی بە جیازەکە ئەوە نیشانەیەکی باش تیادێ ئینجا دوایی پێت ئەڵێ ئەڵێ دوای ئەوی کە تۆ هەناسەت پیا کرد چەندێک ئەتوانی ئۆکسجین با بڵێین هەوا بێڵیتەوە لە ناو سیەکاندا باشە هەندێ زەرب و تەقسیم هەیە لە جیازەکە ئەیکا و دکتۆرەکەش ئەبێ شارەزا بێ کە بیکا و کۆمەی ئەمان کە کردویانە دەستیان خۆش بێ بۆت ئەدۆزێتەوە کە تۆ چۆنی. ئەوەی من باش بووە؟ ئەمەی تۆ جەنابت زۆر زۆر باشە نەتیجەکانی. باشە. ئینجا بۆ ئەم نەخۆشیەی خۆمان ئەبێ چی بکەیت کە تۆ تەبعەن سپاس بۆ خوا تۆ نەخۆش نەبووی کەسێک کە نەخۆش بێ ئەبێ چی بۆ بکەین دەرمانی بینیە دەرمانی بینیە ئەو دەرمانانی کە با بڵێین بۆری هەناسە ئەکاتەوە ئەگەر سوود لە دەرمانەکە ببینێ زۆربەی کات ئەوە ڕەبووە ئەگەر سوود لە دەرمانەکە نەبینێ بە باشی ئەوە نەخۆشی جیرانەکەی ئەمی خۆمان باسی ئەکەین. باشە جا ئەو دەرمانەی کە ئێوە بەکاریەهێنن هەر وەکو ڕەبوو بە پەمپ بەکارەهێنرێ یان حەب و دەرزیش هەیە؟ حەب و دەرزیش هەیە بەڵام زۆربەی چارەسەرەکانی لە ڕەبوو ئەچن بە پەمپە لەبەری دەرمانەکە وا لێ بکەی تێکەڵی خوێن نەبێ کەمتر تێکەڵی خوێن بێ لەسەر سییەکان ئیش کا بە باشی بەڵام هەندێ لە پەمپەکانی جیاوازن دەرمانەکەی ڕەنگی جیاوازە نەخۆش جاری وایە دەڵێ بۆچی من ئەم پەمپەم بۆ نانوسی لە سەر دەفتەری عیلاجەکە هەیە عالەمیش ئەوە وەرەگرێ تەبعەن عالەم قەزدی ڕەبووە بۆچی ئەمەی من پەمپێکە بۆ نوسیوم کە دەست ناکەوێ هەندێک لە پەمپەکان هەر لە کوردستانا نییە ناچارە بێ نەخۆشەکە داوا لە کەسێکی لە خاریج بکا بۆی بنێرێتەوە بەڵام جاری وایە دەرمانە و جاری واشە بەداخەوە لە قۆناغی ئەخیریا قۆناغی کۆتایی ئەگەر واز لە جگەرە نەیەنێ ئەچێتە سەر ئۆکسجین لە ماڵەوە زەلامەکە ئینجا ئەم ئامێری ئۆکسجینە دکتۆر هەڵگورد ناخۆشیەکی بۆ ئێمە دروست کردەوە بۆ خەڵکی لای خۆمان ئەویش ئەوەیە تۆ بەلانی کەمەوە دوانزە بۆ 14 سەعات لە ڕۆژێکا بێ ئۆکسجینە هەبێ. کە ئەمە بە بتڵ گۆڕین حەل نابێ لە ماڵەوە بێ ئامێرەکە بکڕێ کە گرانە ئامێرەکەش ئەکڕی کارەبای مۆلیدە بەرزی ناکاتەوە دایناگرسێنێ ئەبێ دانیشێت زەلامەکە پارەیەکی چوار ئەوەنە با بە کارەبای مۆلیدە هەتاکو ئەو ئامێرە ئیش بکا لە ماڵەوە بەس لەبری بتوانێ نان بخوا بەس لەبەر ئەوە بۆی ئۆکسجین بە لوتیەوە بێ بتوانێ نان بخوا زەلامەکە نەک بتوانێ ئیش کات لەبەرئەوە خەفەتی ئەم نەخۆشیە لەوایە کە تۆ ئەگەیتە ئەو قۆناغە لە پێناوی شتێکە کە ئەتوانی چارەسەری کەی بۆیە لە وڵاتان زۆر تەرکیز ئەکەنە سەری ئەڵێن کاکە ئێمە وا شێرپەنجەکە با بڵێین شەڕمانە لەگەڵی نەخۆشی دڵەکە بە دەرمان و بە حەب خەریکین لەگەڵی با ڕێ بەمە بگرین ئەمە مشکیلەیە چونکە تۆ تەنها لەبەر جگەرە کێشانەکە تۆ وات لێیە. باشە جا ئەوە بەڕاستی زۆر جێگەی داخە کە حاڵەتی وا هەیە لە وڵاتی ئێمە کە تۆ باسیەکەیت ئەگەر یەک کەسیش بێ هەر زۆرە زۆر ناخۆش وازم سەدان کەس وان ئەگەر هەزاران دەبن بەداخەوە. جا بەکارهێنانی پەمپەکە لەگەڵ خاتوو دکتۆر بینەر لە ئەڵقەی داهاتوە ئەو پیشانتانەیە چۆن چۆنی بەکارێن چونکە هەمان تەکنیکی بەکارهێنانی پەمپ بۆ گیرانی بۆریەکانی هەناسە و بۆ ڕەبۆ هەر وەکو یەکە بە سوپاسەوە بۆی ئەنجام داین کەوا لە ئەڵقەی داهاتوە خاتوو دکتۆر بینەر بۆتان باسەکە چۆن چۆنیە بێ دکتۆر ئەمەوێ پرسیاری کۆتاییت لێ بکەم ئەو بەڕێزانەی کە تووشبووی ئەم نەخۆشیەن کە بۆریچکەکانی هەوایان تێکشکاوە بەڵێ ئەگەر بێت واز لە جگەرە بێنن و دەست بکەن بە گۆڕینی ستایلی ژیانیان و وەرزش و جوڵە و هەڵمژینی هەوای پاک ئەم نەخۆشیە چاکبوونەوەی هەیە؟ بەداخەوە جێگیر ئەکرێ نایەڵی خراپتر ببێ بەس هەرگیز ناگەڕێتەوە جاران. جا بۆ ئەوەی کە ئێوە واتان لێ نەیە کە هەرگیز چاک نەبنەوە، هەنگاوی یەکەم و سەرەتا ئەوەیە کە جگەرە نەکێشن. وچانێکی کورت وەرەگرین، پاشەوە دێینەوە خزمەتتان بۆ تەواوکردنی بەرنامەکە. لەگەڵمان بن. لە ماوەی 50 خولەکی ڕابردووە ئێوەی بەڕێز وەک هەمیشە بینەری چارن بۆی کە زۆرترین زانیاری بە ناوازەترین شێوە وەربگرن. ئەم ئەڵقەی چارە کە بۆ یەکەم جارە لە میدیای کوردیا باس لەم نەخۆشیە ئەکرێ کە وەک پێمان وتن سێم هۆکاری مردنە لە جیهانە و ساڵانە سێ ملیۆن کەس ئەکوژێت لە سەرتاسەری جیهانە. لێکۆڵینەوە و ڕاپۆرتە زانستیەکان ئاماژە بەوە دەن کە باوترین هۆکاری مەترسیدار بۆ ئەم نەخۆشیە بریتیە لە جگەرەکێشان. جگە لەوەش ژینگە و بەکارهێنانی هەندێک جۆری سووتەمەنی و دارو و هەروەها هەندێک جۆری کارکردن وەک کارکردن لە کارگەکانی ئارد و چیمەنتۆ و ئەمانە بەبێ خۆپارێزی و بەکارهێنانی ماسک دەکرێ هۆکارێکی تری مەترسیدار بێ بۆ ئەم نەخۆشیە. ئەوەی کە زۆر سەرنجڕاکێشە دەربارەی ئەم نەخۆشیە ئەوەیە کە پیاوان زیاتر ئەکوژێ لە خانمان و هەروەها جگەرەکێشان ئەگەری مردنەکە زۆر زیاترەکا. لێکۆڵینەوەکان یان داتاکان لە ڕێکخراوەکانی پەیوەندیدار بە نەخۆشیەکانی سنگ و سیەکانەوە ئاماژە بەوە دەن کە ئەو پیاوانەی جگەرە ئەکێشن 26 جار زیاتر ئەگەری مردنیان هەیە بە نەخۆشیەکانی سی و گیرانی بۆریەکانی هەناسە بەراورد بەوانی کە نایکێشن لە کاتێکا لە خانمانە 22 جار ئەگەرەکە زیاترە تاکو خانمێک کە هیچ دوکەڵێک نەکێشێ. جا ئەوەی کە زۆر جێگەی داخە ئێستە لە وڵاتی ئێمە خانمان یاوێنەتە نێرگەلە کێشان و هەندێک لە پیاوەکانیش کە نێرگەلە ناکێشن یان جگەرە ناکێشن نێرگەلە ئەکێشن و هەندێکیان نە جگەرە و نە نێرگەلە ناکێشن کەچی جگەرەی ئەلیکترۆنی و vape ئەکێشن. جا من بۆ مەبەستە بووی کە بزانم ڕاستی ئەم قسانە لە کوایە وەک هەمیشە دەگەڕێمەوە بۆ سەرچاوە زانستیەکان. ئەمە ڕاپۆرتی ڕێکخراوی تەندروستی جیهانین ئەم دوانە. ئەمان تایبەتە بە لێکۆڵینەوەیەکی زانستی ڕێکخراوی تەندروستی جیهانی دەربارەی کاریگەری جگەرە ئەلیکترۆنیەکان و هەروەها vape کە زۆر بە وردی و زۆر بە ئاشکرا ئاماژەی بۆ داوە کە لە ناو vape یان جگەرەی ئەلیکترۆنیە مادەیەک کە پێوترێت diacetyl کە ئەم مادەیە لە ناو تامەکانی vape یان جگەرەی ئەلیکترۆنیا هەیە کە ئەمە وا دەکات کە ئەگەری تووشبوونی مرۆڤ بە نەخۆشیەکانی سی و گیرانی بۆریەکانی هەناسە زیاتر بکات. من بەرپرسیشم بەم قسەی کە یکەم وەک وتم لە ڕێکخراوی تەندروستی جیهانی وەرم گرتووە. سەرباری ئەوەش ئەم ڕاپۆرتەش هەری ڕێکخراوی تەندروستی جیهانیە و تایبەتە بە نێرگەلە کێشان، ئاماژە بەوە دات کە هەر جارێک نێرگەلە کێشان کە لە سەعات تا دوو سەعاتی پێچێ بارتەقای سەد جگەرەیە کە پێنج پاکەت جگەرە ئەکا. بەڵێ زۆر کەس باس لەوە ئەکا کە نێرگەلە تامی خۆشە و چێژی جیاوازی یان تامی جیاوازی هەیە وەک نەعنا و لیمۆ و کاڵەک و قۆخ و شووتی و هەتا دوایی بەڵام خۆی کێشە گەورەکەی نێرگەلە یەکێ لە کێشە گەورەکانی ئەو تامانەیە کە لە هەمان شت لە vape یشا هەیە لەبەروی کە وات لێکا زیاتر بکێشی. ئەو ئاوەش کە لە نێرگەلە هەیە بە هیچ شێوەیەک پاکی ناکاتەوە، بەڵێ vape مادەی کیمیایی کەمتر تیایە بەراورد بە جگەرە و نێرگەلە، بەڵام وەک وتم ئەو دەرمانەی تێ کە پێوترێ diacetyl ئەگەری گیرانی سیەکان و بۆرەکای هەناسە زیاتر ئەکا. جا ئەم نەخۆشیە کێشەکەی ئەوەیە یەکسەر ناتکوژێ زەلیلت دەکا. هەروەک میوانی بەرنامەکە دکتۆر زانیار ئاماژەی پێدا یەکێک لە تووشبووەکان یان هەندێک لە تووشبووەکان وا پێویست دەکات کە ئامێری پاڵفتەکردنی هەوا بکڕن بۆی کە بۆیان بکاتەوە بۆ ئۆکسجینی پاڵاوتە، بەڵام ئەم ئامێرە بە کارەبای مۆلیدە ئیش ناکا کە واکا لەو کەسانە پێویست دەکا پارەکی زیاتر بەن بە مۆلیدە کە زۆرینەی زۆری ئەو بەڕێزانی تووشی ئەم نەخۆشیە بن لەوانەن کە لە تەمەنا بەسەرەوە چوون کە لەلایەن دایک و باوکی کەسێک یان نەنک و باپیری کەسێکمان بێت کە پێمان خۆش بێت لە باتیەوەی لە ماڵە کەفتەکار بن بیانهێنین بۆ شوێنێکی ئاواهی و چێژ لە خواردنی پارچەیەک شیرینی وەربگرین بەڵام بۆی ئەم نەخۆشیەوە تەنها بۆ هەناسە هەڵمژینێک پێویستی بە کڕینی ئامێرێک هەیە. هەر میوانی بەرنامەکە ئاماژەی بۆ دا یەکێک لەو بەڕێزانی کە تووشبووی ئەم نەخۆشییە لە دەرەوەی سلێمانی لە گوندێکی بچووکا ئەژی کە بەڕێزێکی خانەنشینە بەڵام ئەوەندە باری دارایی خراپە کە بە خێر و سەدەقە ئامێرێکیان بۆ کڕیوە بۆی کە هەناسە هەڵمژێ بەس بۆی بتوانێ دانیشێ و مۆلیدەیەکیان بۆ کڕیوە پارەی بەنزینی مۆلیدەکە لە پارەی دەمی مناڵەکانی ئەگرێتەوە لە کاتێکا ئەکرا ئەمە لە سەرەتای تەمەنیوە لە گەنجیەوە ئەم بەڕێزە جگەرەی نەکێشایە بۆی کە ئێستا لەم پیریە توشی ئەم زەلیلیە نەبێت کە هیوادارین هیچ بەڕێزێک توشی ئەوە نەبێت. لێرە ئەم ئەڵقەی چارە تەواوە بێت و خۆتان ئەزان بۆ خۆپاراستن لەم نەخۆشیە و دەیان نەخۆشی تر جگەرە مەکێشن، هەفتانە پێنج ڕۆژ وەرزش بکەن، وەرزشیەکە لە دەرەوەی ماڵەکان بێت کە ئێستا ئیتر بەهارە و کاتی وەرزش کردنە. ئەڵقەی داهاتووی چارە تایبەتە بە ئەسما یان ڕەبوە. هەتا یەکشەممەی داهاتوو کاتژمێر حەوتی ئێوارە ئومێدەوارم کە کامەران و شاد بن و هەرگیز پێویستان بە خەستەخانە و دەرمان و دکتۆر نەبێ. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی کارگێڕی هونەری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەوتان شاد.